سەبارەت بە زۆربوونی سەگی بێلانە، بەڕێز نەبەز عەبدولحەمید قایمقامی هەولێر لەگەڵمانە. کاک نەبەز سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. لەگەڵ ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان شێڵتەری باشی بۆ سەگ کردوێتەوە، بەڵام لە شەقام و کۆڵانەکان سەگ هەیە و مەترسییە. بۆچی؟ بەڵێ سڵاوتان لێبی تەبعەن دەمێ تەعقیب لە قسەکەی جەنابت ئەو سەگانەی کە لەسەر شەقامەکان هەیە لە ماوەی ڕابردوو ژمارەیان کەم بوویتەوە زۆر نەبووە وەک خۆت ئاماژەت پێکرد ئێمە بەپێی داتا و ئامارەکانیش قسە دەکەین لە مانگی ئەیلولی ساڵی 2023 دەست کراوە بە کۆکردنەوەی سەگەکانی سەر شەقام لەلایەن تیمەکانی شارەوانی، بەڕێوبەرایەتی ژینگەپارێزی و خزمەتگوزاری کە چەند تیمێک بۆ ئەو مەبەستە پێکهێنراون لە ناو شاری هەولێر و دەوروبەری. ئێمە لە ماوەی چەند ساڵی ڕابردوو تەبعەن هەموو خەڵکی هەولێر درکی بەوە کرد کە ژمارەی ئەو سەگانە زیادی کردوو لەسەر شەقامەکان لەبەرئەوەی لە ساڵانی زوو لەلایەن شارەوانیەوە ئەو سەگانە ئەوە تەبعەن لە هەموو کوردستان ئەوە هەیە کە ژمارەی ئەو سەگانە لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان کە زیادی کردبوو ئێمە بەڵێ لە لایەن تیمەکانی شارەوانی و پۆلیسی شارەوانی لە ساڵانی زوو ئەو سەگانە لە ناو دەبردران بە کوشتن هەرچەندە یاسای عێراقی تاکو ئێستا ڕێگە بە کوشتنی ئەو سەگانە دەدا بەڵام ئێمە لە کوردستان ئەو حاڵەتە نەماوە کوشتنی سەگ لەسەر شەقامەکان. پێویستە بە شێوەیەکی تر، بە شێوەیەکی زانستیانە چارەسەر بکرێتن ئەو حاڵەتە. ئێمە دوای ئەوەی دراسەتمان کرد لە هەولێر، باشترین چارەسەر کە گەیشتینە ئەنجام ئەوە بوو کەوا شێلتەرێک دروست بکرێتن، بە شێوەیەک مامەلە لەگەڵ ئەو ئاژەڵانە بکرێت لە مرۆڤ دوور بخرێتەوە. دوای ئەوەی کە پارچەیەک زەوی بە ڕووبەری 20 دۆنم لە سەر ڕێگای هەولێر گوێڕ تەرخان کرا لەلایەن پارێزگاوە ئەو زەویە کرا موڵکی پارێزگا، دەرخستەیەک ئامادە کرا، ئەو دەرخستەیە بەرز کراوە بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بە گوژمەی 495 ملیۆن دینار، نزیکەی نیو ملیار دینار، بۆ ئەوەی ئەو شلتەرە دروست بکرێت. دوای وەرگرتنی ڕەزامەندی لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانەوە، لەلایەن لیژنەیەکی تایبەتەوە کە لە پارێزگا پێکهات، ئەندازیارەکانی پارێزگا دەست کرا بە دروستکردنی ئەو شلتەرە. بە پێی ئەو مەرج و ڕێنمایانەی کە پێویستە هەیبیتن دوای ڕاوێژکردن تەبعەن لە لژنەکە پزیشکانی ڤێتەرنەریش تێدا بوون کە سەر بە بەڕێوبەرایەتی ڤێتەرنەری هەولێرن ئەندازیارەکانی پارێزگا ئەو لایەنانەی کە پێویستە لە ناو ئەو بابەتەدا بن یاخود لە ناو ئەو پرۆسەدا بن شارەوانیش دەست کرا بە دروستکردنی شلتەرەکە شلتەرەکە دروست کرا تەواو کرا هەموو پێداویستیەکانی بۆ دابین کرا. دوای تەواوبوونی ئیدارەیەک بۆ شلتەرەکە پێنکەدرا، فەرمانبەر و پاسەوانی بۆ داندرا، هەروەها ستافێکی ڤێتەرنەری بۆ داندرا بۆ ئەوەی کە ڕۆژانە چاودێری ئەو ئاژەڵانە بکەن و نەشتەرگەرییەکانیش بکەن، لەبەرئەوەی تەنها مانەوەی ئاژەڵەکان لەوێ چارەسەر نییە، نەشتەرگەری و چاودێری تەندروستی بۆ ئاژەڵەکانیش دەکرێتن زۆر باشە من لەلایەن کاک ئەو نەبەز تیمەی ئاگادارم کە تیمەی پزیشکانی ڤێتەرنەری ڤاکسینیان ئێمە بۆ لە ئەکرێ 27 لە ی ڕێگەی باش بەڵێ باش بەڵێ بەڵێ قسەکە تەواو بکە. بەڵێ لە 27 ی نۆ دەست کرا بە کۆکردنەوەی ئەو سەگانە لە ناو کوچە و کۆڵانەکانی هەولێر دوای ماوەیەک ئێمە هەست کرا بە کەمبوونەوەی سەگەکان لە گەڕەکەکان. پێشتر گلەی و گازاندەیەکی زۆری هاوڵاتیانمان لۆ دەهات، ڕۆژانە هاوڵاتی کێشەی هەبوو، هەروەها ژمارەی گەستن لە نەخۆشخانەکان کە تۆمار دەکرا ئەو کاتی دەتوانم بڵێم دەوروبەری 150 حاڵەت بوو مانگانە، بەڵام ژمارەکە ئێستا کەم بوویتەوە بۆ دەوروبەری بەڵام 70 کاک تاکو نەبەز 80 یانی حاڵەت، سەتا سەگ هەر پەنجای. لە کۆڵان و لە بەشێک لە شەقامەکان هەر هەیە یانی هاوڵاتیان داوا ئەکەن ڕاستە جا شەڵتەرتان کردۆتەوە سەگەکان ئەکید کۆکەنەوە ماوە ئەوە. بەڵام ئەڵێن پرۆسەکە خاوە کۆکردنەوەی سەگەکان و ناردنیان بۆ شەڵتەرەکە خاوە پێویستە خێرا بکرێ ئەمە قسەی هاوڵاتیانە تۆ ئەڵێی چی؟ بەخۆی پرۆسەکە پرۆسەکە خاو نییە، لەبەرئەوەی ڕۆژانە دەوروبەری 50 سەگ کۆدەکرێتەوە، بەڵام ئەو سەگانە لە دەوروبەر دێنەوە شوێنی، یاخود لەو شوێنانەی کە نەبووینە دێنەوە، پێویستی بە چەند ساڵێکە، یانی پرۆسەکە وا ئەوە با بڵێن ئەو دیاردەیە وا بە بە پەلەیی بنبڕ نابیتن، ماوەی چەند ساڵێکە ئەمە باسمان کرد، زیادکردنی ئەو سەگانەش بە ڕێژەیەکی بەرچاوە، یانی کە زیاد دەکەن و. لە کۆڵانەکان کە بوونیان هەیە ڕێژەکەی بەرچاوە بۆیە بەڵام ئێستا ئەگەر لە هەر کەسێک هەر تاکێکی شاری هەولێر بپرسی هەست بە کەمبوونەوەی دەکات بەڵام ئێمە ناڵێین بێگومان بنبڕ لە بووە سەنتەری شارەکان پێویستمان بە نەماوە ئێستا ماوەشە بە هاتوونەتە چەند دەرەوەی ساڵێکە. شارەکان لە سەر ڕێگا ڕئیسیەکانا هەن بەس ئەو کاک حاڵەتانەی کە باست باسیشت کرد بەڵێ. بەڵێ ئەو حاڵەتەی کە باسیشت کرد ئەو دوو حاڵەتە لە دەرەوەی سنووری شارەوانی هەولێرە یاخود لە دەرەوەی سنووری قەزای هەولێرە بۆیە ئێمە هەموو شارەوانیەکانی دەوروبەریش ڕاسپێردراون کەوا بەو بەو ئیشە هەڵسن ئەو سەگانە کۆبکەنەوە شارەوانیەکان کە کۆی دەکەنەوە ئەو ئیدارەی کە لە شەلتەرەکە هەیە سەگەکانیان لێ وەردەگریتن لەوێن دەرێ کە داخل دەکرێ ئێمە تا ئێستا تاکو ئێستا زیاتر لە 9000 سەگ کۆکرایتەوە ئەوە ژمارەیەکی بەرچاوە ڕێژەکە بێگومان. یەکجار باشە ئەوە ئەوە دەگەینی کەوا کاری باش کراوە لە ماوەی ڕابردوو تەبعەن ئەو سەگانەش لەوێ پێویستیان بە چاودێری هەیە بە پێویستیان بە چاودێریەکی تەندروستی هەیە پێویستیان بە خواردن هەیە کە چەند تیمێکی تایبەتیش پێکهاتووە ڕۆژانە خواردن کۆدەکاتەوە، ئێمە تەبعەن چەند چەند لایەنێکی تریش هاوکارن وەکو دەزگای خێرخوازی بارزانی کە هەر لە سەرەتاوە هاتە سەر خەت و ئامادەیی خۆی دەربڕی بۆ ئەوەی هاوکار بیتن لە کۆکردنەوەی خواردن، ئێمە زۆر باشە من بەڕێوەبەرایەتی ئاگادارم گشتی کاک نەبەز کە گەشتوگوزاری هەولێر، کۆمەڵەی ڤاکسینیان چێشتخانە بۆ و ئەکرێ ڕێستۆرانتەکان ئاگاداری کە. جۆری خۆراکەکانیان و خۆراکی بەردەوامیان پێ ئەدرێ بۆی کە ڤاکسینەکەش بۆیە نەخۆشی بڵاو نەکەنەوە و دواجار نەگوازرێتەوە بۆ خەڵک بەس یانی هێڵی گەرمتان هەیە بۆی کە لە شوێنێکا هەست کرا کە سەگێ یاخود بینرا پەیوەندیتان پێوە بکەن بە تیمەکانەوە تیمەکان بێن ئەو سەگانە کۆ بکەن و بیبەنە شێڵتەرەکانەوە ژمارەیەک هەیە؟ ئەکید ئێمە سنووری شارەوانی هەولێر بەسەر شەش شارەوانی دابەش بووە، هاوڵاتیان لە گەڕەکەکانی خۆیان بەپێی شوێنی خۆیان دەتوانن پەیوەندی بە شارەوانی ناوچەکەی خۆیان بکەن، هەروەها دەتوانن پەیوەندی بە قایمقامیەتیش بۆ بکەن کە ژمارەیەکی بەردەوام هەیە بۆ هەموو حاڵەتەکان کەوا ژمارەکە سفر 750 222 44 88 ئەو ژمارەیە بەردەوام کراوەیە هاوڵاتی هەر کێشەیەکی هەبی هەر سکاڵایەکی هەبی دەتوانی لە ڕێگای ئەو ژمارەیە بیگەینی ئێمە لە هەر شوێنێک کە بزانین سەگ بوونی هەیە، مەترسی هەیە لەسەر ژیانی ئەو کەسانە، ئەکید تیمەکان ڕادەسپێرین بۆ ئەوەی کەوا بچن ئەو سەگانە کۆبکەنەوە و بیبەنە ئەو شوێنەی کە دانراوە کە شلتەرەکەیە، بۆیە پێویستە هاوڵاتیش ئاگادارمان بکاتەوە، هەروەها ئێمە لە ڕاپۆرتەکەش ئاماژەمان پێکرد کە هاوڵاتی دەبی مامەڵەیەکی هەستیارانە لەگەڵ ئەو ئاژەڵانە بکاتن، هەوڵ بداتن کەوا دوورکەویتەوە لێیان، هەوڵ بداتن کەوا ئاژەڵەکان لە نزیک ماڵەکانی خۆیان دوور بخەنەوە لەبەرئەوەی ئەمن وەکو باسم کرد ئەوە پێویستی بە چەند ساڵێکە ئەو پڕۆ زۆر باشە ئێمە پرس و کاک ڕامان بە نەبەز چەند کەسێکی بەو پسپۆڕ هۆڵانەی کە کردووە ئێوە کە حکومەت هەوڵمان داوە داوێتی تەجروبەی وڵاتانیش دیاردەی بینینە ئاژەڵی ئێرە. بێلانە لە هەولێر و دەوروبەری چارەسەر بێت؟ بە کورتی بێ وەڵام بەیتەوە سوپاست دەکەم کاک نەبەز. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە چارەسەر دەبێتن بەڵام بە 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 بەردەوامبوونی ئەو شلتەرە پێویستە لە هەموو شارەکانی کوردستانیش ئەو جۆرە شلتەرە دروست بکرێتن لەبەرئەوەی بەپێی زانیارییەکانمان تەنها لە هەولێر بەو شێوەیە دروست کراوە پێویستە سەرۆکایەتی شارەوانی شار و شارۆچکەکان ئەو پلان و بەرنامەیان هەبیتن بۆ ئەوەی کە ئەو جۆرە سەگانە لەو شوێنانە کۆبکەنەوە لەبەرئەوەی خۆت دەزانی ئیحتیمال ئەمە کە لێرە کۆی دەکەوێت بەڵام وەکو باسم کرد لە شوێنی تر سەگ دێتە جێگای تە یانی شوێنێکی تایبەتی نیە هەوڵ دەدا شوێنی خواردن بدۆزیتەوە شوێنی ئاوەدانی بدۆزیتەوە دێتە ئەو شوێنانە بەڵام بە دڵنیاییەوە لە هەولێر ژمارەکەی کەم بوویتەوە ئێمە لە ئایندەشدا هەوڵەکان چڕتر دەکەینەوە بۆ ئەوەی کە لەو شوێنانەی کە بوونیان مەترسییە لەسەر هاوڵاتیان، تیمەکان بچن زۆر باش. لەوێ کۆیان بکەنەوە و هەڵیان بگرنەوە. باش. بەڕێز نەبەز عەبدولحەمید قایمقامی هەولێر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان.